بەڕێزان، هاوڵاتیانی خۆشەویست، جەژنتان پیرۆز بێ، نەورۆزتان پیرۆز. بە هیواین جەژنێکی پڕ لە خۆشی و ساڵێکی نوێی پڕ لە بەختەوەری بۆ هەمووان. ئامادەبووانی خۆشەویست، ئەم ڕۆژی ساڵی تازەیە، نەورۆزە هاتەوە، جەژنێکی کۆنی کوردە بە خۆشی و بەهاتەوە. لەم ڕۆژە پیرۆزە سڵاوە نێرین بۆ گیانی پاکی شەهیدان، ئەو تێکۆشەر و قارەمانانەی لە پێناو ئازادی و عەدالەتی کۆمەڵاتیا گیانیان بەخشی و چوونە ژێر خاک، ئەو مرۆڤە ئازایانەی خۆیان کردە قوربانی تا کەسانی تر و میللەت لە بەختەوەری خۆشیا بژی. لەم ڕۆژە پیرۆزەدا هیوای چاکبوونەوە ئەخوازین بۆ سەرجەم بریندارانی شەڕی دوژمنانی ئازادی و ڕووناکی و پێیان دەڵێین دڵمان لاتانە و ئەزانین چەندتان ئازار چەشتووە. لەم ڕۆژە پیرۆزەدا سڵاوە نێرین بۆ گیانی پاکی پیرەمێردی شاعیری نەمر کە پێش 70 ساڵ لەم مەکۆیەدا ئاگری نەورۆزی هەڵکرد و ڕێگای ڕووناکی بۆ ئێمە ڕۆشن کردەوە. بەڕێزان، هاوڵاتیانی خۆشەویست، سبەینێ یەکەم ڕۆژی ساڵێکی نوێیە. هیوامان وایە و خوازیارین لە سەرەتای ساڵی نوێدا دڵتان پڕ بێت لە گەرمی و ڕووناکی نەورۆز و بە گەشی و خۆشیەوە بەرەو ساڵی نوێ هەنگاو بنێن. سبەی یەکەم ڕۆژی وەرزێکی نوێیە. ئومێد دەکەین لە کوردستان، لەم نیشتیمانە جوانەدا کە بە ئەندازەی گوڵاڵە سوورەکان خوێن بۆ ئازادیەکەی ڕژاوە، قەیران و سەختی ئابووری نەمێنێ و باری ژیانی هەژاران و کەسانی کەم دەرامەت سوک ببێ و گەشانەوەیەک بێتە ئاراوە. سبەی سەرەتای ساڵی 2717 کوردیە. هەموو هیواکان و دڵەکان و چاوەڕێن وڵاتی ئێمەش بکەوێتە خۆشیەوە و تەبایی و برایەتی باڵکێشێ بەسەر ژیانی سیاسی و ئیداریماندا. زستان و سەهۆڵبەندان تا سەر نابێت و ئیتر لە توانەوەدایە. جیهان لەم ڕۆژ و وەرزەدا بەرەو وەرچەرخانەچێ و لە سبەینێوە گەرمای بەهار تینێکی زۆر ئەخاتە سەر شەختە سەهۆڵەکان و ڕووناکی وەرزی نوێش بە جوانییەکی کەم وێنەوە تیشک ئەهاوێ بۆ سەراپای وڵاتە ئازیزەکەمان و بۆن و بەرامەی خۆشتر ئەکات. بە هیواین هەموو هاوڵاتیانی گەلەکەمان ساڵی نوێ بە خۆشی و شادی بەڕێ بکەن و شاری سلێمانی ئازیزیش وەک هەمیشە پڕ بێت لە خۆشی و سەربڵندی و پڕهیوا، بە پڕهیواییەوە دڕبا بە تاریکی و وەک هەمیشە بە پایتەختی ڕووناکی و ڕۆشنبیری بمێنێتەوە. سوپاستان دەکەم و جەژنتان پیرۆز بێت.